ئێستا لای دەریاچەی دووکانم سروشتێکی زۆر زۆر جوانی هەیە. پێم خۆشە پیاسەیەکی خۆش بەو بەلەمە بکەم. ئێوەش لەگەڵم وەرن. سڵاوت لێبێت کاکا. ئەوە یەکسەر بێرە بەسەرکەوم. واللهی بەس بەخۆم. لەناو دەریاچەی دووکان هەست هەرچەند ئاو هەندێک سامیشی هەیە، بەس یانی با تاقیب بکەین و هەموو شتێک دەبێت تاقیب بکرێتەوە. ئێستا من لەناو دەریاچەی دووکانم. ئەو دەریاچەیە 116 متر بەرزە و 365 مەتریش درێژە و توانەی گلدانەوەی 7 ملیار متر سێجا ئاوی هەیە. واتە دەریاچەیەکی زۆر زۆر گەورەیە، شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆشە. کاکە باشی؟ بەڕێزی دادەژیان. باست دەکەم. بزانم ڕۆژانە گەشتیار سەردانی ئێرە دەکاتن؟ بەڵە، بە تایشید ڕۆژانە گەشتیار دێ. زیاتر گەشتیارەکانی ئێمە عەرەبن. زیاتر عەرەب دێن. زیاتر عەرەبە دێ بۆ ئێرە. حەزی لەم جەوەی هەیە و هەندێ شوێنی جوانی هەیە لە دوکانە. تەنگی بکوساوە هەیە، شوێنێکی زۆر زۆر خۆش و دڵگیرە. هەم بینی شاخەکانی ئێمە پێیڵێن، بینی شاخەکانی شوێنێکی دڵگیرە. هەم منتیقی شێخ خەڵەس هەیە، شوێنێکی دڵگیرە. دوکان بۆ خۆی دڵگیرە، بەس بێ خزمەتگوزاریە. بێ خزمەتگوزاری ئەوها خۆشە. زە خزمەتگوزاری هەبێت بە تایشید ئاراوەڵا خزمەتگوزاری هەبێت. زۆر زۆر شوێنێکی خۆشە. کوردستان هەمووی جوانە، هەمووی زۆر زۆر خۆشە. خاصەن لەم وەرزەیە زۆر زۆر خۆشە. ئەرەوەڵا زۆر زۆر خۆشە. لە ساعت چەند هەتا چەند مەسەلەن گەشتیار زیاتر بەناو ئاوەی دادەیان بن و داهێنن؟ و تەقریبەن گەشتیارەکان ئەوەی بە عەرەب دێ، کە عەرەبیش دێ لە دە بەدواوە بۆ دوانزەوێک. بەڵە بەڵە، لە دە بەدواوە حتى اكو شاش حوتي واريم اللي ريشا ليرج بسار ايش كنا قبلين هر روجه سري وزبيك او كراج تاكسي وان اي دس لش كان صاغ بي دس كان خوش او ذا بياسه كي خوش خوش مبيبتا لنا او دريا جواني بسر سر بسر شا ديابو باب روش باب روش فوليكا دس خوش بي